کاتێک کە تۆ دەتەوێت عیبادەت بکەی بۆ خوای گەورە و میهرەبان، دەتەوێت عیبادەتی بۆ بکەی، ئیتر بە تەنهایی بێ یاخود لە شوێنێکا بێ کە بە ئاشکرا عیبادەتی بۆ دەکەی، پێویستت بەوە نییە عوزر بهێنیتەوە بۆ ئەوەی کە زۆر دانیشتی لە خزمەتی فڵان کەسە. کە ئەڕۆیتە خزمەتی کەسێک لە دنیادا، دەسەڵاتدارێکە، مەسئولێکە، بەرپرسێکە، پاشایەکە، سەرکردەیەکە، کاتێک کە تۆزێ زۆر قسە ئەکەی داوای لێبوردنی لێ ئەکەی، دەڵێی لێم ببورە کە زۆر دانیشتم لە خزمەتتا، ئیزعاجم کردی، سەرم ئێشانی. بەڵام خوای گەورە وا نییە. خوای گەورە زۆر بە ڕەحم و میهرەبانە بەرامبەر بە ئێمەی تاوانبار، بۆیە خوای گەورە پێی خۆشە تۆ گفتوگۆی زیاتری لەگەڵا بکەی. خوای گەورە تۆی خۆشەوێ، پێی خۆشە لەگەڵیا زیاتر گفتوگۆ بکەی، بە پێچەوانەی پاشاکان و دەسەڵاتدارەکانەوە، بە پێچەوانەی لووتبەرزەکانەوە، پێی خۆشە گفتوگۆی زیاتری لەگەڵا بکەی، پێی خۆشە زیاتر عیبادەتی بۆ بکەی، زیاتر موناجات لەگەڵ خوادا بکەی. ئەی خوایە گیان چەنێ بە ڕەحم و میهرەبانی یا اللە. هەتا زیاتر عیبادەتی بۆ بکەی زیاتر خۆشەویست دەبی، بەڵام پاشاکان و دەسەڵاتدارەکانی دونیا هەتا زیاتر قسە بکەی زیاتر تۆ بێنرخەبی لایان، چونکە دەڵێن ئەمە کەسێکە سەرمانی ئێشان ئیزعاجمانی کرد، جارێ ئاماژە دەکەن بۆ کەسێک دەڵێ بیکەنە دەرەوە سەری ئێشانم، ئەمە درێژدادڕە. بەڵام ئەگەر ئینسان عیبادەت بۆ خوا بکات هەتا زیاتر عیبادەتەکە درێژ کەیتەوە زیاتر خوای گەورە خۆشتی دەوێ. بۆیە خوا بەڕەحمە، خوا میهرەبانە، شایستەی ئەوەیە کە عیبادەتی بۆ بکەی، شایستەی ئەوەیە کە ڕۆحی خۆت بکەی بە قوربانی، ئەوە شایستەی ئەوەی بەس خوای.